هەموو چەند ڕۆژێکی ماوە بۆ وەرزی پایز، جا یەکێک لە نیشانەکانی وەرزی پایز کە یەت هەوایەکی وشک و کەمێک ساردە لەبەرئەوە کاریگەری زۆر ئەکاتە سەر پێستمان و کێشەی هەموومان کێشەی ئەومان هەیە کە پێستمان وشکە بێت یاخود چەند کێشەیەکی تری لێیەت لەبەرئەوە ئەمڕۆ بابەتەکەمان ئەم بابەتە ئەبێت و باسی زیاتری لێوە ئەکەین لەگەڵ دکتۆرە نیاز ئەحمەد کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی پێست و جوانکارین بەخێربێی دکتۆرە بەیانیت باش. سوپاس بەیانی تۆ بینەرانیش باش. زۆر سوپاس دکتۆرە پێمان بڵێ بۆچی پێست توشی کێشە ئەبێ لە پایز و دواتریش لە زستان؟ بەڵێ پێست لەبەرەی ئەو بەشەیە کە لە دەرەوەیە لەبەرئەوە هەموو کاریگەریەکانی دەرەوە گۆڕانکاری کەش و هەوا تەئسیرەکاتە سەر پێست و گۆڕانکاری تیا دروست دەبێ و لە هەموو وەرزێکا کێشەیەک هەیە کە بۆ پێست بێت چونکە کاریگەری دەرەوەی لەسەرە لەم چەند ڕۆژەی بڵێین داهاتووە کە ئیتر پێ ئەنێینە پاییزەوە وەکو باست کرد جەو بەرەو وشکی ئەڕوات هەنێک کێشە هەیە بۆ پێست دروست دەبێ لە هەمووی دیارتر و باوتر کە لەوانەیە لە زۆربەی زۆرمانا دروست بێ ئەگەر کەڕەتێکی ژیان زیاتر ببێ لە ژیانە وشک بوونەوەی پێست لەبری پێستەکە جەوەکە وشکە شێی هەوا کەمە تیایە و تۆزێ بەرەو ساردیش ئەڕوا لەبەرەوە پێست وشکە بێتەوە لەبەرەوە ئەبینین پێستەکە ئەو نەرمی و تەڕی جارانی نامێنێت بە تایبەتی شوێنە بەدەرەوەکانی لەش وەکو دەم و چاو دەست قاچ بە عام هەمووی تۆزێ وشکە بێ بەڵام ئەو شوێنانی بەدەرەوەیە زیاتر وشکێکی پێوە دیارە بێ گۆڕانکاریەکی تر نەمانی تون و تۆڵی پێستەکە، پێستەکە نەوعە شلیەکی پێوە دیارە بێ ئەو لاستیکی و تون و تۆڵەی کە جاران هەیبووە لە پاییزا ئەوەی نامێنێ ئەو کەسە هەستەکا ئەڵێ پێستەکەم وەک جۆڵی پیر بووە چرچ بووە وا هەستەکات. گۆڕانکاریکی تر دروستبوونی جۆرەها پەڵە و خاڵ بە ئیتر لە لە تۆخەوە قاوەیی باو ڕەساسی باو تۆختر ئەمانە دروست ئەبێ بۆ لەبەر تەئسیری هەتاوی ئەو شەش مانگەی کە هی بەهار و هاوین کە لێی یاوە ئینجا وردە وردە ئەو تۆخیانە دەرەکەوێت و ئەم گۆڕانکاریانە هەمووی بە شێوەیەکی گشتی لە هەموو کەس یا توانین بڵێین لە زۆربەی کەسا دروست دەبێت. ڕاستە. باشە دکتۆرە باسی ئەو گۆڕانکاریانەو کرد ئەمە هەموو کەسێک توشە بێ یاخود کەسێک بۆ کەسێک فەرقیە بۆ نمونە بەپێی جۆری پێستەکان هەیە پێستی وشکە هەیە پێستی چەورە؟ بەڵێ بێگومان فەرقی هەیە خۆی بە شێوەیەکی گشتی ئەم گۆڕانکاریانە زۆر ئەیبینین تەبعەن هەتاکو تەمەنەکەش زیاتر بێت ئەو وشکی و تۆخی و چرچ بوون و شتانە زیاتریش ئەبینین بەپێی تەمەنەکە فەرقەکە بەپێی جۆری پێستەکەش فەرقەکە ئەو کەسانەی کە پێستیان خۆی بە شێوەیەکی سروشتی پێستیان وشکە ئەمانە زۆر زیاتر تیانە دەرەکەوێت یعنی نەک هەر بە وشکی دەرەکەوێت لەوانەیە هەندێک جار بڵین وەکو پێست فڕێی ئەیات شەق شەق ئەبێت ئازاری ئەبێت ناڕەحەتی زۆری بۆ دروست ئەکا ئەمە ئەوان کە خۆیان لە ئەساسە پێستیان وشکە کە ئەم گۆڕانکاری جەوەش ئەبێ ئەوەنەی تر وشکیەکە ئەبێت و ئەزێتیان ئەیات ئەوانەی کە پێستیان مامناوەنەیە لەوانەیە وشکێکی کەم ئەبینن بەو جۆرەی نەوەکو پێست وشکەکانە ئەوانەی پێستیان چەورە باشترێکە بەڵام هەر لە تەنانەت لە پێست چەورەکانیشا شوێنە بەدەرەوەکانیان هەر تا ڕادەیەک وشکی تیا ئەبینرێت. ڕاستە لەم چەند ڕۆژە ئیتر ئەچینە وەرزی پایز و هەموومان کرێمات و حازر کەین بۆ دەستمان. بەڵێ زۆر گرنگە ئەوەیان. باشە دکتۆرە خواردن و خواردنەوە لە پایزا چی باشترین شتە بۆ ئەوەی کە هەتا بتوانین بە خۆمان بەدوور بگرین لەم حاڵەتانە؟ لە پایزا دوو سێ شتێ زۆر گرنگە بۆ ئەوەی پێستمان بە جوانی و بە شێوەیەکی تەندروست بهێڵینەوە، یەکەم خواردنەوەی ئاوی زۆر و شلەمەنی، چونکە بەرەو وشکی ئەڕوا ئێمە وای لێکەین لە ناوەوە بڵێین کە ئاو زۆر ئەخۆین و پێستەکەش تەڕ و بڕە بێ. دووهەمیان نەرمکردنەوە و بڵێین شێدارکردنەوەی پێست بە کرێمات. بە بەردەوامی ئەبێ کرێمی شێدارکەرەوە بەکاربهێنرێت بەتایبەتی دوای خۆشتن بەکاربێنێ بۆی پێستەکە بە نەرمی بهێڵرێتەوە کارێکی وا نەکەین پێستەکە وای لێبێ وشک بێتەوە ئینجا بچینە سەر عیلاج بۆی نا با لە بیدایەتی پاییزەکەوە یان هەر لە ئێستەوە کە بەتەماین پاییز بێ با وا خۆمان ڕابێنین بە بەردەوامی کرێمی شێدارکەرەوە بەکاربێنی هەموو پێستەکان ئەبێ بەکاری بێنێ لەوانەیە وشکەکان زیاتر پێویستە یان ئەبێ جۆری شێدارکەرەوەکەی هەنێک بڵێن بەقوەتر بێ چەوری زیاتر تیابێ لە یەکێکی ئاسایی یان کە یەکێک کە پێستەکەی چەور بێ و سێ هەمن بەکارهێنانی دژە خۆریش لای ئێمەنی زۆر کە زۆر ئەزانێ بەس لە بەهار و هاوینە ئەبێت دژە خۆر بەکاربێنێ ئەڵێ ئەوە هەتاوەکە بەقوەتە بەڵام لە پایز و زستانیشا هەر ئەبێ بەکاری بێنین بۆی پێستەکەمان بپارێزین. باشە دکتۆرە ڤیتامینات و کانزاکان بۆ نمونە هەندێکیان هەن بە شێوەی سروشتی وەک وەزانین لە خواردنا هەن هەندێکیان هەیە بە شێوەی تەواوکەری خۆراکی ئەمانە چی بەکاربێنین باشە بۆ پایزان؟ خۆراکەکان بە شێوەیەکی گشتی ئەتوانین بڵێین میوەکان میوە و سەوزە زۆر باشە چونکە ڤیتامینەکانی زۆر تیایە کە بۆ پێست گرنگە لەبەرئەوە هەرچ کامێکی بخۆی ئیستیفادەی لێ ئەکەی. تەبعەن ڤیتامین سی لە سەروو هەموویەوەیەتی کە هەم بۆ تازەکردنەوەی پێست بۆ سپیکردنەوەی پێست زۆر ئیستیفادەی خۆی لێ ئەکرێت. وەرزەکەش هەر وەرزی ئیتر ڤیتامین سیە، پرتەقاڵ و لالەنگی و ئەمانە هەمووی پڕن لە ڤیتامین سی. ئەی تەواوکەرە خۆراکیەکان دکتۆرە؟ خۆی هەموو ئەوەی کە زۆر گرنگە بۆ پێست ڤیتامینەکانە. بەڵێ. بۆ قژ ڤیتامین و پڕۆتینەکانە. بەڵێ. پڕۆتینەکان وەکو ئەزانین زیاتر لە گۆشتا هەیە. بەڵام ڤیتامینەکان بە شێوەیەکی گشتی لە هەموو سەوزە و میوەیەکا هەتا بیخۆی باشترێکە. ڕاستە باشە دکتۆرە زۆر کەس ڕۆتینی ڕۆژانەی گرنگیدان بە پێستیان بۆ نمونە لە هاوینا زیاتر scrub یان بەکارهێنا ئەو شتانەی کە پێست پاک ئەکاتەوە کۆزای هەن لە هاوینا ئارەقێکی زۆرەکەین و پێویستمان بۆیە پێستمان پاکتر ڕاگرین لە پایزدا ڕۆتینی ڕۆژانەی گرنگیدان بە پێست چی بێ باشە؟ بەڵێ ئەو scrub انەی کە بڵێین بەکار ئەهێنرێ ئەمە بۆ ئەوەیە ئەو خانە مردووانەی کە لەسەر پێستەکەیە فڕێی ئەیا یانی هەنێکیان وەکو هەنێ نەختێ زبریشی تیایە وەکو بڵێی تەقشیرێ بە پێستەکە ئەکا توێکڵکردنێ بە پێستەکە ئەکا ئەمە پێویست ناکا هەموو ڕۆژێ بەکار بهێنرێ و لە جەوی پایزیشا ئەوە ئەبێ کەمتر بکرێتەوە چونکە خۆی پێستەکە تۆزێ بەرەو وشکی ئەڕوا هەنێ جار کە ئەوە بەکار ئەهێنرێ زیاتری ئەکات لەوانەیە ئەزێتی پێستەکە با لەوە لە وەرزی پاییزە ئەو توێکڵ کردنە کە بە scrub ئەو کەسە خۆی ئەیکا ئەبێ کەمی کاتەوە. ڕاستە باشە بەکارهێنانی زەیتە سروشتیەکان دکتۆرە چۆن بەکاری بێنین بۆ نمونە بەپێی کەسەکان بەپێی پێستەکان؟ خۆی زەیتەکە کە باسی ئەڵێین چەوریە پێستی وشک ئەتوانێ بەکاری بێنێت بەڵێ. لە جەوی پاییزە هەنێ جار پێستە چەورەکانیش پێویستیان بە نەرمکەرەوە هەیە بەس شەرت نییە بە چەوری بەکاری بێنێت چەنەها کرێم هەیە هەم نەرمکەرەوەشە شێدارکەرەوەیە بەڵام چەوری تیا بە نییە. شێوەی جێڵە بەڵێ. وەختیار بە شێوەی کرێمیشە بەڵام چەوری تیا نییە چونکە وەک ئەزانین بە تایبەتی تەمەنی گەنجەکان پێستیان چەورە نابێت شتێکی بەکاربێنرێت چەوری زۆر تیا بێت چونکە لەوانەیە وای لێ بکا زیپکەی زۆر پێ دروست کا چەورێکەی زیا کا ئەمە جارێکی کە کێشەی بۆ دروست دەکا لەبەرئ بێ کرێمەکانی وابێ کە شێدارکەرەوەی تیا بێت. باشە زەیتە سروشتیەکان زۆر لەناو خەڵکا باوە بۆ نمونە زەیتی بایەمی شیرین یاخود زەیتی گوێزی هیندی ئەمانە زیان بە پێستەکە ناگەیەنێ لێی بەی؟ خۆی شتی سروشتی یەعنی ئەوەی کە خەڵکەکە بەکاری ئەهێنێت زۆر جار لەوانەیە ئیستیفادەشی لێ نەکات بەڵام کە بە شێوەی بڵێین دروستکراو و لە شەریکە و بە شێوەیەکی تەندروست و ڕێک و پێک دروستکراوە تەبعەن شەریکەی باوەڕ پێکراو ئەمانە بە جۆرێک کراوە کە پێستەکە بتوانێ هەڵیمژێ ئیستیفادەی لێ بکا لەوانەیە تۆ ئەڵێی زەیتی بایەم یاڵێی زەیتی گوێزی هندی تۆ لێی ئەیەی مجرد لەوانەیە چەوریەکت باتێ بەڵام شەرت نیە پێستەکە ئیستیفادەی لێ بکات لەوانەیە نەتوانێ بڵێین پێستەکە وەریگرێ بەڵام لە کە دروست ئەکرێ هەنێ کارلێکی بەسەرایە هەنێ گۆڕانکاری بەسەرایە کە پێستەکە بتوانێ ئیستیفادەی لێ بکات لەبەرئەوە من پێم باش نیە خەڵک لە خۆیەوە زەیتی ئەمە بەکارێنێ زەیتی ئەوە وەرەگرێت و ئەیا لە دەموچاوی. ڕەنگە زەیتەکە بە جۆری پێستەکەش نەکەوێ زیپکەی پێ بکا. بێگومان چەنەها جار یانی ئەو کێشانە یەتە بەردەستمان هیچ موشکیلەیەکی نەبووە هەر لە خۆی زەیتی ئەوەی لێیاوە یان لیمۆی یاوە لە دەموچاوی یان نازانم تەماتەی یانی ئەنواع و ئەشکاڵ شت بەکارئەهێنێ ئەڵێ سروشتیە ڕاستە سروشتیە ئیستیفادەی هەیە بەس ئەو سروشتیە بۆ خواردن تۆ ئیستیفادەی لێ ئەکەی ئەگەر پێست ئیستیفادەی لێ بکا ئەبێ بە شێوەیەک بێت کە گۆڕانکاری بەسەرا هاتبێ بۆی پێستەکە بتوانێ ئیستیفادەی لێ بکات و نیسبەتێکی لێ هەڵمژێت. باشە باسی شتی سروشتی و کرلیمۆ ئەوانە بەکارهێنانی ماسکی سروشتی لە ماڵەوە ئیستا زۆر زۆر بڵاوە بۆ نمونە چەند پێکهاتەیەک تێکەڵاوەکەن و ئەیەن لە دەم و چاویان ئەمە چ کاریگەریەک ئەکاتە سەر پێست؟ ئەمەش هەر وەک کە باسم کرد هەنگوین ئەهێنن لیمۆ ئەهێنن ئیتر ئەنواع و ئەشکاڵ شت ئەهێنن ئەڵێ زەڵاتە دروست ئەکەن. ئەڵێ لیمۆ باشە ڤیتامین سی تیایە ڕاستە تیایەتی بەڵام نەک تۆ قاشە لیمۆکە بێنی بیخەیتە سەر دەم و چاو یانی هەنێ جار لە ئەنجامی بەکارهێنانی ئەم شتە سروشتیانە کێشەیان بۆ پێستەکەیان کەواتە دروست بیخۆی کردووە باشترە ئەوە نیە لە جیاتی خواردن ئەوە. بۆ خواردنە ئەگەر بڵێین کرابێ بە. بۆ کرێم پێستەکە بڵێین بە ڕووکەش ئیستیفادەی لێ بکا ئەبێ بە شێوەیەک بێت کە دروست کرابێت. ڕاستە دکتۆرە لە پایزا پێویستەکا ئێمە کرێمات و بۆ نمونە شامپۆ ئەو شتانەی کە هەمانە بۆ گرنگیدان بە پێستمان بیگۆڕین لەوانەی هاوین جیاواز بێ؟ بەڵێ هەموو وەرزێک شتەکانی کە بەکار ئەهێنرێت چ بۆ قژ چ بۆ پێست لە میکیاجا لە هەموو شتێکا ئەبێ گۆڕانکاری بەسەرا بێ چونکە پێستەکە گۆڕانکاری بەسەرایە لە پایزا لەبەر ئەوەی پێستەکە وشکە بێ قژ وشکە بێ نینۆک وشکە بێ ئەمانە هەمووی لەبەرەوە ئەبێ میکیاجەکان دژە خۆرەکەت هەمووی ئەبێ بگۆڕێتان ئەو کرێمانەی ئەگەر خەڵک بە بەردەوامی شەوانە ڕۆژانە بۆ هەر مەبەستێ بەکاری ئەهێنێ ئەبێ بە جۆرێ بێ کە شێدارکەرەوەی تیابێ بۆ ئەوەی پێستەکەی لە وشکی بپارێزێ زۆر جار لەوانەیە هەنێ کرێم بۆ هەنێ مەبەست بەکار بهێنرێ پێستەکە وشک کا تۆ کە لە پاییزا بەکارێنی زۆر ئیزعاجیەکە ئەو کەساڵێ پێم نەکەوتوە پێنەکەوتنەکە چیە تۆ خۆت پێستەکەت وشکە ئەویش تەئسیرەکەی وایە کە ئەو ئیشە ئەکا تۆزێ وشکی ئەکا لەبەرئەوە بێ سەردانی پزیشکەکەی بکاتەوە بۆی بۆی بگۆڕێت بە جۆرێک کە شێدارکەرەوەی تیابێ بە هەمان شێوە قژیش وشک ئەبێ لە پاییزا لەبەرئەوە بێ جۆری شامپۆکەت جۆری جۆری ئەو کۆندیشنەرەکەت هەمووی بە جۆرێ بگۆڕێ کە جارێک تر شێدارکەرەوەی تیابێت. باشە هەندێک کەس مادە پاکەرەوەکان زۆر زۆر بەکارئەیەنن و بەبێ دەستکێشیش ئەمە چ کاریگەریەک ئەکاتە سەر دەستەکان پێکهاتەی دەستەکان؟ مادە پاکەرەوەکان هەمووی عەزێتی پێستەکە ئەیا لەبەرئەوە هیچ مادە پاکەرەوەیەک نابێ بەبێ دەستکێش بەکاربێنرێ ئەگەر ئەو کەسە دەستی هیچیشی نەبێ چونکە ئەم مادە پاکەرەوانە هەنێ مادەی زۆر بە قوەتی تیایە بۆ پاکردنەوە کە بەر پێستەکە ئەکەوێ زۆر جار تووشی ئەگزیمایەکە، پێستەکە وشکە بێ، سوورە بێتەوە، پەڵە پەڵەی لێیە، پێست تەڵەیە، هەنێ جار لەوانەیە شەق شەق بێ، برینار ببێ، ئەمە لە ئەنجامی بەکارهێنان خاسەن بە بەردەوامی کە ئەم پاکەرەوانە بەکارێنن، لەبەرئەوە بە بەردەوامی ئەبێ دەستکێش بەکار بهێنن ئینجا ئەو مادە پاکەرەوانە بەکار بێنن. بەڵێ دکتۆرە بەکارهێنانی هەندێک دەرمان ئەگەری هەیە وا بکا کە پێستەکە زیاتر وشک ببێتەوە بۆ نمونە لە پایزانا؟ هەنێ دەرمان هەیە وەکو بڵێین لایەنە لاوەکیەکانی لەوانەیە پێست دووچاری وشکبوونەوە بکا بۆ نمونە حەبی ڕیتان کە لە زۆر جار لە گەنجەکانە کە زیپکەیان زۆرە چەوریان زۆرە بۆ فەترێک تا کۆنترۆڵ ئەکرێ حەبی ڕیتان وەرئەگرێ تەبعەن ئەمە عیلاجێکی باشە لەو حاڵەتانەیا بەڵام وەکو زیانە لاوەکیەکەی پێست وشکەکاتەوە بە عام هەموو پێست وشکە بێ بە تایبەتی لە لێوە ئەگەر بیبینین هەمووی پێست سەڵەیە وشکە بێت ئەمە یەکێکە لە عیلاجەکان ئەو کەسانی بە تایبەتی لە بەتەمەنەکان ئەو عیلاجانەی کە وەری ئەگرن بۆ ئەوەی بڵێین میزی زۆر پێ ئەکەن لەم حاڵەتەشا پێست دووچاری وشک بوونەوە ئەبێت ئەوانی کە شەکرەیان هەر جارێک تر پێست تووشی وشک بوونەوە ئەبێ لەبەر ئەو کەسانی کە ئەو عیلاجانە وەرئەگرن ئەبێ بە بەردەوامی کرێمی شێدارکەرەوە بەکاربێنن بۆی تەعویزی ئەو وشک بوونەوەیە بکەنەوە کە بە پێستەکە کە بە عیلاجەکە بووە بێگومان دکتۆرەکەی خۆشی پێڵێ ئەڵێ ئەمە پێستەکەت وشکەکە لەبەرئەوە بێ لە سەرەتایە بەکاری بێنێ خۆ ئەگەر لە وەرزی پاییزا بێ ئەوە وشک بوونەوەکەی زۆر تەئسیرەکا هەم هی عیلاجەکە هەم هینی وەرزەکەش. بەڵێ دکتۆرە ئەگەر یەکێک پێستەکەی زۆر زۆر وشک بوو لە پایزا ئیتر بە کرێمات و شتی ماڵەوە چارەسەر نەکرا ئەوە چی بکا؟ لەم حاڵەتەیا تەبعەن پێستەکە زۆر وشکە بێ ناتوانێ بە شتێکی کرێمێکی بەسیتی شێد شێدارکەرەوە کە جاران بڵێین یا زۆربەی کەس لە ماڵا هی دەستە هی کرێمی دەموچاوە دەستی هەیە هەیەتی ڕاست. لەبەرئەوە ئەبێ هەنێ عیلاجی تری بۆ بەکار بهێنرێ سەردانی پزیشکەکە، نەخۆشخانە ئەکا هەنێ عیلاجی بۆ بەکارێنێ زۆر جار لەوانەیە ئەوەنە وشک بوونەوەکە زۆر ببێت لەوانەیە پێویست کە هەنێ دەرمانی ستیرۆیدیشی بۆ بەکار بێنین بە شێوەی بڵێین مەڵحەم بۆ ئەوەی جارێکی کە تەڕی کاتەوە هەتاکو کۆنترۆڵی ئەکەین پێستەکە تەبیعیە بێتەوە دوای ئەوە فێری ئەکەین کە بە بەردەوامی ڕۆژانە ئەبێ کرێمی شێدارکەرەوە بەکار بێنێ دوای ئەمەیان بۆ شوێنە بەدەرەوەکان دوای هەموو خۆشتنێکیش کە خۆی وشککرەوە ئەبێ کرێمی شێدارکەرەوە بۆ هەموو لەشی بەکار بهێنێت بۆ ئەوەی جارێکی کە تووشی ئەو حاڵەتە نەبێتەوە. باشە دکتۆرە ئەو کرێماتانەی کە ئەیکڕین ئێمە تا چەند گرنگە لە شوێنی باوەڕپێکراو بیکڕین بۆ نمونە مارکەیەکی باش بێت شەرت نییە گران بێ بەڵام شتێکی باش بێت لە شوێنێ نەیکڕی بۆ نمونە لە بەر هەتاو دایان ناوە یاخود لە بەر دەرگا دایان ناوە وەنیە؟ بێگومان تۆ شتێکە بۆ خۆت بەکاری ئەهێنی بۆ پێستت بەکاری ئەهێنی گرنگی پێی ئەتەوێت بە جوانی بمێنێتەوە لەبەرئەوە پێویستە ئەو شتەی بەکاری هێنی باشترین quality بێت لە شوێنی باوەڕپێکراو بکڕێت وەکو خۆت ئەڵێی وا نەبێ هەتاو لێ بێت چونکە زۆر جار شتەکە لەوانەیە زۆر باشیش بێ نەوعیەتەکەی بەڵام کە هەتاو لێیە تێگەچێت یا لە تەنانەت ئەگەر لە گەرماشا دابنرێ نەک هەتاو لێیە لەوانەیە جەوی ژوورەکە گەرم بێ ئەوە شتێکی بات یەعنی زۆر شت هەیە بڵێین بۆ نموونە دژەخۆر وەک ئەبینین لە هەموو دەرمانخانەکانا هەیە چ پێویستە کا تۆ لە بازاڕ بیکڕیت کە نازانی چۆن هاتووە کوالتیەکەی چۆنە ڕەنگە تەقلید بێ چۆن هەڵگیراوە بەڵام کە لە دەرمانخانەیا بوو حەتمەن ئەزانیت پلەی گەرماکەی بە نەوعێکە کە بگونجێ بۆی باوەڕپێکراوە لە شەریکێکی باوەڕپێکراوە هاتووە. ڕاستە دکتۆرە مناڵەکان ئایا مناڵیش لە پایزدا توشی وشک بوونەوەی پێست دەبێت چی بکەین لەگەڵ ئەوان؟ مناڵەکان تەبعەن لە مناڵا هەنێ مناڵمان هەیە خۆیان بە تەبیعەت پێستیان وشکە ئەوانەی کە ئەگزیمای مناڵیان هەیە ئەمانە وەزعیان زۆر خراپە لە پایزا پێستەکەیان زۆر زۆر وشکە بێتەوە خوروی ئەبێ مناڵەکە بێتاقەتە بێ پێستەکەی بە عام وشکە، شوێنە بەدەرەوەکانی زۆر زیاتر ئەبێ، ئەگزیمای مناڵی ئەمێنێتەوە تاکو مناڵەکە گەورە ئەبێ، لەبەرئەوە ئێمە دایمە دایکەکانیان فێرەکەین کە ئەم مناڵانە بە بەردەوامی ئەبێ کرێمی شێدار شێدارکەرەوەیان بۆ بەکار بهێنرێ، لە وەرزی پاییزا ئەبێ زۆر زیاتر بۆیان بەکار بێنێ. ئەبێ جلەکانیان نەرم بێ هەمووی لۆکەیی بێ لە بڵین وا نەبێ هەموو ڕۆژێکیش پێویست ناکا بشۆرێت چونکە هەتا زیاتر بەڵێ هەتا زیاتر بشۆرێ تەبیعەتی پێستەکەیان وایە زیاتر وشکە بێتەوە لەبەرئەو ئەم ڕێن مجموعەی ڕێنمایی ئەین بە دایکەکان ئەگەر مناڵەکە هیچیشی نەبێت ئەبێ ئەو شێدارکەرەوەی هەر بۆ بەکار بێنێ بۆ ئەوەی نەگاتە ئەو حاڵەتەی کە مناڵەکە زۆر بێتاقەت بێ پێستەکەی وشک بێتەوە لەگەڵیشیا دایمە پێیان ئەڵێین بەبێ دژەخۆر مەیەڵن بچێتە دەرەوە نەچێ بۆ مەکتەب ئەو شوێنانەی بە دەرەوەیە تەبعەن چونکە هەتاوەکە جارێکیکە پێستەکەی وشکەکاتەوە. وشکەکاتەوە دکتۆر لێوەکانمان یەکێکی ترن لە ئەندامەکانی لەشمان کە ئەویش توشی وشکبوونەوە بێ گرنگە چۆن با بڵێین پێویستەکات چۆن گرنگی بە لێوەکانمان بەین؟ لێو لەوانەیە یەکەم شوێن بێ کە لە وشک بوونەوەی جسمە لە لێوا دەرەکەوێ بەڵێ لێوەکە وشکە بێ شەق شەقە بێ پێست سەڵەیە هەنێ جار ئەو کەسە خۆی بەدان پێستەکەی لەکات و خوێنی لێت بریناری ئەکات لەبەرەوە ئەبێ یەکەم شت تۆ لێوەکان نەرم کرێتەوە شێدارکەرەوەی بۆ بەکاربهێنرێ بە بەردەوامی و ئەو کەسانەی کە بڵێین میکیاجیش ئەکەن گەورەن ئەبێ ئەو میکیاجەی بۆ لێوی بەکارێنرێ وشک نەبێت بەتایبەتی لە پاییزا بۆی جارێکە توشی وشکبوونەوە نەبێ بە جۆرێ بەکاری بێنێ کە چەوری تیا بێت. ڕاستە زۆربەی ئێستا ئەو سوراوانەی کە بەکارێنرێ هەندێکیان 24 سەعاتی ئەمێنێتەوە بە شێوەیەکی وشک لەسەر لێوەکە ئەمانە تەندروست نییە بۆ پاییز. لەوانەیە زۆر زیاتر وشکبوونەوەکە دروست بێت نەخێر تەندروست نییە لە پاییزا ئەبێ ئەوەی بەکاری ئەهێنێ چەوری زیاتر تیا بێت. ڕاستە دکتۆرە با باس لە کێشەکانی زستان بکەین بزانین هەمان کێشەن کە لە پایزا توشمانە بن یان جیاوازە؟ کێشەکانی زستان بە حوکمی ئەوەی زستان کەشەکەمان جیاوازە سەرمایەکی زۆرمان هەیە لەمەیا تەبعەن ئەمیش کێشەکان هەر دروستە بێت وەکو بڵێین وشک بوونەوەی پێست و ئەمانە هەمووی دروستە بێت بەڵام هەنێ کێشەی تریش هەیە دروستە بێت تەبعەن هەنێ نەخۆشی هەیە خۆی لە پایز و زستانە هەر خۆی بەرەو زیاتر ئەڕوا وەکو ئەگزیما ئەوانەی ئەگزیمان هەیە وەکو سەدەفیان هەیە لەم وەرزانەیە زیاتر ئەبێت نەخۆشیەکان دەرەکەوێتەوە بەڵام هەنێ حاڵەتی ترمان هەیە کە لە زستانە بەهۆی سەرماوە جارێک تر دروست ئەبێت یەک لەوانە بڵین تەزینی دەست و پەنجەکان کە ئەمانە دروست دەبێت حاڵەتێکی ترمان هەیە سووربوونەوەی دەم و چاو و سەری لوت و ئەو شوێنانەی کە بە دەرەوەیە تاوان ئەمە شەرت نیە لە هەموو کەسێکا دروست بێ هەنێ کەسێ هەر خۆی بڵێین پێستەکەی هەنێ جۆری حاڵەتەیە کە لە زستانا جارێکی کە ئەمانەیان بۆ دروست ئەبێ هەم بە سەرماکە هەم ئەوانەی کە زۆر لەبەر گەرمایە دائەنیشن بڵێین گەرمی ئاگر کە لێیانەیە ئەمە بۆ نموونە ئەوانەی کە نەخۆشی هینیانەیە گوڵی پێ ئەڵێن ڕۆزێشیا ئەمانە هەم لە زستانە کە بەرامبەر سۆپا دائەنیشێ گەرمی کە لێی ئەیا تەنانەت لە ماڵەوە ئەو ئافرەتانەی کە خەریکی چێشت لێنانن گەرمی و هاڵاوی چێشتەکەش وای لێ ئەکا هەم سەرماکەی کە ئەڕواتە دەرەوە لێی ئەیا تەبعەن ئەمانە لە بەهاریشا هەر جارێکیکە هەتاوەکە. ئەزێتیان هەیە ئەم کەسانە لە هەموو وەرزەکانە کێشەی خۆیانیان هەیە. ڕاستە دکتۆرە کۆتا ڕێنمایی تۆ چیە بۆ هەموو کەس بۆ هەموو بینەرانی خۆشەویست بۆ ئەوەی کە پێستێکی تەندروستمان هەبێ لە پایزانا؟ لەم پایزەیا لە ئێستەوە هەموو کەسێ باشترە لە هەموو تەمەنێکا کرێمی شێدارکەرەوە بە بەردەوامی بەکاربێنێت. ئەوانەی کە ئارایشت ئەکەن بڵێین ئافرەتەکان جۆرەکانی بڵێین میکیاجەکانیان بگۆڕن بە شێوازێک بە جۆرێک کە شێدارکەرەوەی زیاتر تیا بێت ئەوانەی کە خۆیان تۆزێ تەبیعەتی پێستیان وشکە با وابێت کە چەوری تۆزێ زیاتر تیا بێ و تا ئەشکرێ شلەمەنی و ئاو زۆر بخورێتەوە بۆی پێستەکە جارێک کە تەڕ بکرێتەوە بیریشمان نەچێت دژە خۆر کە تەئکیدی لەسەرەکەین لە هەموو وەرزەکانا با بەکار بهێنرێت. لە هەموو وەرزەکانا باشە دەستەکانت خۆش بێت زۆر زۆر سوپاس.